دەستی بۆ هەڵبژاردن راپرسی لەسەر سیستەمی لامەرکەزی لە نێوان خواستی هاوڵاتیان و ئاستی پیادەکردن لە هەرێمی کوردستاندا ئەنجامدا بە میوانداری هەر یەکە لە قایمقامەکانی سلێمانی و هەڵەبجە و چەمچەماڵ لەسەر هەڵسەنگاندنی دۆخی لامەرکەزی و سیستەمی کارگێڕی و دارایی و سیاسی لە سنووری پارێزگای سلێمانی. چ ئەو راپرسی چنددادی کە لەگەڵ هاوڵاتیانە کردومانە و چ ئەو راپرسی چۆنایەتی کە لەگەڵ قایمقام و بەرەبرگشتی و ئەندامانی ئەنجومی پارێزگای سلێمانیە کردومانە گەیشتون بۆ ئەنجامەی کە خواستێکی بەهێسەیە لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە بۆ پرسی لامەرکەزی وە لامەرکەزێت وەکو ضرورەت ێگەبینن بۆ چاکردنی سیستمی کارگەری و لەوێ شەوانێ چاکسازیکردن لە سیستمی سیاسی لە هەرێمی کوردستاندا. راپرسیەکەی پەیمانگای کورد بۆ هەڵبژاردن کە زیاتر لە 3 مانگی خایاند 1200 کەس تێیدا بەشداریان کرد لە ڕێگەی دەپرسیارەوە کە وەڵامەکانیان درابوونەوە پارێزگای سلێمانی و هەڵەبجە بە نمونە وەرگیرا بوو کە زۆرینیان پێیان باش بوو سیستەمی لامەرکەزی پەیڕەو بکرێت لە پێناو بەرژەوەندی گشتی هاوڵاتیان و حکومەتی خۆجێی پارێزگای سلێمانی. پێویستە ئەو ڕاستپاردانەی بەڕێزیان و لەگەڵ ئەم دانیشتەی کە ئەمڕۆ شکراوە بکرێ بە یادداشتێک و لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانە دانیشین تاوەکو بتوانێت لە مەرکەزیەت یاخود هەندێک لە سەلاحیەتەکان دابەزێنرێت بۆ بەرەوبەری گشتی و پارێزگار و وەقایمقامەکان بۆ ئەوەی ئێمە لەو چەقبەستەوە ئیدارەیەکی ئێستا تیایە ناتوانین هیچ دەسەڵاتێکمان نییە بتوانین کاروباری هاوڵاتیان بەڕێکەین. شارەزایان پێیان وابوو بەپێی ئەو راپرسی کە ئەنجام دراوە لەگەڵ دەر ئەنجامی راپرسیەکە بکرێت بە یادداشتێک و بدرێت بە ئەنجومی وەزیرانی حکوومەتی هەرێم تا دەسەڵاتەکانیان بەپێی یاسا بچەسپێنرێت و بتوانن ئیش و کارەکانیان بە شێوەیەکی یاسایی جێبەجێ بکەن. شاخەوان عەبدوڵڵا، بادنانسات، سلێمانی.